دەزانم ناونیشانی ڤیدیۆکە کەمێک نامۆیە لاتان. بەڵێ، هواوی مۆبایلەکانی خۆی هەڕاج و هەرزان فرۆش دەکات. هۆکارەکەش ئەوەیە وردە وردە کۆمپانای هواوی بەرەو ئەو سیاسەتە دەگەڕێتەوە کە نرخی مۆبایلەکانی دابەزێنێت لە بەرامبەر تایبەتمەندی گونجادا و نرخی ئەم مۆبایلەش نرخێکە کە دڵنیان پێتا سەیرە مۆبایلەکانی هواوی بەم شێوەیە نرخەکانی بەرەو خوارەوە دەڕوات. خۆشحاڵانە هواوی وای 6P یەکێکە لە مۆبایلە هەرزانەکانی ساڵی 2020 کە لەلایەن کۆمپانای هواویەوە بڵاو کراوەتەوە. بینەر بە تاکوتای ڤیدیۆکە، بەڵام سەرەتا لایکی ڤیدیۆکە بکە و ئەگەر بینەرێکی نوێی سبسکرایب چەنەڵەکە بکە و هەروەها زەنگۆڵەی تنیش سبسکرایب بکە چالاک بکە بۆ یاگاداری ڤیدیۆکانی داهاتوو. بەڵام بۆستا ئەمەوێ سپاسی کۆمپانای هواوی بکەم کە ئەم مۆبایلەیان کردووە بە دیاری بۆ بینەرێکی من و یەکێک لە بینەرەکانم دەتوان ببنە براوی مۆبایلێکی هواوی وای 6P تا کۆتایی بینەر بە شێوازی برنەوەی مۆبایلەکەت پێڵێم. باشین لای تەواوی ڤیدیۆکە. دووبارە سڵاوی حەقتان لەبێت. من پێشەنگم پێشەنگ جەمال، وەکە میشە لە چەناڵی یوتیوبی ڕۆڵا. هواوی وای 6P یەکێک لە مۆبایلە هەرزانەکانی هواوی بۆ ساڵی 2020 دیارە ئاستی مۆبایلەکانی هواوی دەکرێت بە 3 جۆر وەک زۆرینەی کۆمپانیەکانی تر کە لە ئەندروید داهەن. مۆبایلە ئاست بەرزەکانی و دواتر ئاست مامناوەند و دواتر مۆبایلە ئاست نزمەکان. وای 6P یەکێکە لە مۆبایلە ئاست نزمەکانی کۆمپانیای هواوی کە نرخەکەشی بە بەراورد بە تایبەتمەندیەکانی بەڕای من گونجاوە و لە وڕوایەدام کۆمپانیای هواوی گەڕاوەتەوە بۆ سیاسەتێک جێبەجێ بکات. ئەویش ئەوەیە نرخی مۆبایلەکان دابەزێنێت بۆ ئەوەی کڕیار لە دەوری خۆی کۆ بکاتەوە، کە ئەمە شیرینترین سیاسەتی کارکردنە لای بەکارهێنەر و بەکارهێنەر بەردەوام لەو کۆمپانیایە کۆ بێتەوە، یاخود دەبێتە کڕیاری ئەو کۆمپانیایە کە نرخی مۆبایلەکانی هەرزانە. بەڵام بینیمان پیچل پرۆیەکتێک بوو لە مۆبایلانەی نرخەکەی زۆر زۆر سەرسامکرد بوو بە بەراورد بە وڵاتانی تر کە نرخەکەی 799 دۆلار بوو بۆ مۆبایلێکی ئازبەرز و بۆ مۆبایلێک لەم ساڵدا ئەو تایبەتمەندیانە و باشترین کامێرای جیهان بە پێپێگەکان و بە پێ دی ئێکس ئۆ مارک و بە پێچەن پێگەیەکی دیکەش مۆبایلێک لەو نرخەدا سەرسامی کردین. وای 6P بێبەش نییە لە نرخی هەرزان و بێبەش نییە لە تایبەتمەندی گونجاوە بەراورد بە نرخەکەی. بابچین لای کردنەوەی پاکەتی مۆبایلەکە بزانین لەناو پاکەتی مۆبایلەکەدا چیمان هەیە و پاشان باسی تایبەتمەندیەکانی مۆبایلەکە دەکەین. دەرە جەمعات لە سەرەتای کردنەوەی پاکەتی مۆبایلەکەدا ئەوەی دەیبینین سەرەتا مۆبایلەکەیە و پاشان بۆکسێکمانەیە کە ئەم بۆکسە دەرزی کردنەوەی هەڵگری سیمکارتەکانی تێدایەوە ڕێنمایەکان کە ئێمە وەکو هەمیشە نایخوێنینەوە، وەکەی بڵێکی بارگاوی کەرەوە لە جۆری مایکرۆ USB و ئەدابتەری بارگاوی کەرەوە. ئەدابتەرەکەی توانای هەیە تەنها بە توانای دەوات مۆبایلەکە بارگاوی بکاتەوە و کۆتاشت کە هەمانە بیستۆکی تایبەت بە کۆمپانیای هواوی کە لەگەڵ مۆبایلەکانی خۆیدا دەینێرێت و ئەمەی کە هەمانە مۆبایلەکەیە. دیزاینی مۆبایلەکە ڕەنگێکی جوانی هەیە بە ڕای من، 3 کامێرە لە بەشی دواوە 5 مۆر، لە بەشی پێشەوە ڕونمایەکی ئاسایی تەخێت و لە بەشی خوارەوە دەرچەی بیستۆکمان هەیە. دەرچەی بارگایی بوونەوە بڵندگۆمان هەیە. لە بەشی سەرەوە مایکێکمان هەیە، لە بەشی خوارەوەش مایکێکمان هەیە کە واتە دوانە مایک یاخود دوانە دەنگ وەرگرە و دوگمی ڕستنی دەنگەکان و دوگمەی پاوەر لە بەشی ڕاستن و لە بەشی چەپ تەنها شوێنی هەڵگری سیمکاردەکانمان هەیە کە دەتوانێت هەڵگری دو سیمکارد بێت و دەتوانێت هەڵگری بیرگەی دەرەکی بێت کە واتە دەتوانین بیرگەی دەرەکی بەکاربێنین. و لەبیرمان بێت لە کاتێکدا مۆبایلەکە پشتگیری بیرگەی دەرەکی دەکات، کۆمپانای هواوی وەکو دیارێک بۆ کڕیارانی وای 6P یاخود وای 6P بیرگەی دەرەکی 64 گیگای ناردووە کە یەکێکە لە بیرگە دەرەکی زۆر باشەکان و ئۆرجیناڵە و یەکێکە لەو شتانی کە شایانی متمانەیە چ بۆ مۆبایل چ بۆ مۆبایلی ئاست نزم ئازبەرز یاخود کامێرەش دەتوانی بەکاری بێنی، چونکە خێرایی بیرگە دەرەکیەکە زۆر زۆر خێرایە و یەکێکە لە بیرگە دەرەکی زۆر زۆر باشەکان. دەتوانی لەگەڵ ئەم مۆبایلەدا بەکاری بێنی 64 گیگا بە 64 گیگا دەبێتە 128 گیگا، کە واتە کۆمپانیای هواوی بیرگەیەکی دەرەکی ناردووە لە ئەگەری کڕینی مۆبایلەکانی هواوی وای 6P بە پێی کڕینی پێشوەختە دەتوانی بیرگەیەکی دەرەکی بەکاربێنی و لە هەندێک شوێن هێشتاش دوای کڕینی پێشوەختە دەتوانیت لەم بیرگە دەرەکیە وەکو دیاری وەربگریت. لەبیر مەکە مۆبایلەکە بە دیاریە و هەروەها شێوازی برنەوەی مۆبایلەکە بە جۆرێکە پۆستێکم کردووە لە ئینستاگرام، دێتە ئەو پۆستی ئینستاگرام. سەرەتا دەبێت ئەکاونتی ئینستاگرامەکەی من فۆلۆ بکەیت، پاشان لەو پۆستە کە لینکەکەیم داناوە سێ هاوڕێی خۆت تاک دەکەیت. دوای چەند ڕۆژێک لە بڵاوکردنەوەی ئەم ڤیدیۆیە تیر و پشک بۆ براوی مۆبایلەکە دەکەین و هەر لە ئینستاگرام براوەکە ڕادەگەیەنین، ڕقمی وەردەگرین و هەر لە ئینستاگرامیش پەیوەندی بە خۆیەوە دەکەین و مۆبایلەکەی پێدەدەین بۆ ئەوەی وەری بگرێت و مۆبایلەکە بەکاربێنێت وەکو دیارێک لەلایەن چەناڵی یوتیوبی بیرواڵا و هەروەها کۆمپانیای هواویەوە. و دەربارەی باسی تایبەتمەندیەکانی مۆبایلەکە، ئەمەوێ لە نرخی مۆبایلەکەەوە دەست پێ بکەم کە زۆر بەتان ئەڵێ نرخی مۆبایلەکە لە سەرەتاوە بڵێ. نرخی وای 6P لەگەڵ بیرگەیەکی دەرەکی بە دیاری
یاری یاخود به هدیه 119 دلار که براستی نرخکی گنجاو براول به تایبت مندکانی لګلم بن بزاین تایبت مندکانی شونه آیا شیانی امن خی یاخود نه لکو تایدا پیت اندلم که آیا ام تایبت مندیانه شیانی امن خبو یاخود نه لرون مای موبایل کو د سپید کم جار جوری رون ماکا تی اف تی ای پی اس ال سی دی او خبر رون ماکا 6.3 انچ واته خبر رون ماکی لمامناوند د موبایل کی اس نظم و هر وارونی رون ماکا ایچ دی پلس او واچ ریپکس لکانی 278 پکسل له هر انچ کی رون ماکا ده بګشتي د توانم بل نرخ موبایل ک به برابر رون ماکی ګنجاوا موبایل اس نظم کان توانم بل ایچ دی او ایچ دی پلس شته کی اسایه هر چنه موبایل ایچ دی پلس او تل ایچ دی بشترا واچ ریپکس لکانی و خبر رون ماکی بګشتي به برابر نرخ کی ګنجاوا و قبار رون ماکا بو یاری کردن و تلکاتی یاری کردن دا قبار موبایل کا کیشد بو درست ناکات قبار رون ماکا 6.3 انجا و لکاتی دزگردن دا بو یاری اتوانم بلیم قباری کی باشد پیدا داد و پنجا کاند شونی خوی اندگرن به هوی گنجای رون ماکی بو یاری کردن نالین باشترین بلام لنرخکی خوی دا گنجاوا و درباره یاری کردنو به شیناوکی موبایلکا چاره سرکری موبایلکا میدیاتیک هیل یو پی 22 که چاره سرکری که اسنزمه با موبایل اسنزمه کان جگیر دکرید و هر وار رام یا خود بیرگی کاتی موبایلکا 3 گیگایا و بیرگی ناوکی یا خود زاکری موبایلکا 64 گیگایا و هر وار دتوانی لرگی بیرگی درکی و هاو بیرگی درکی کلگل خویتی پشگیری دکات و دتوانی 64 گیگای دیکی بو زیاد بکی لرگی دیاری که کمپانی هواوی بتوی دبخشید بیرگی درکی که دبیت 128 گیگابایت که واتا بو نرخی ام جورا نرخی ام جوریان 119 دلار و برایم نرخکی گنجاوا و درباره یاری کردنی موبایل که لتوانایی که اس نظم ده موبایل کنی بلم گنجاوا بو یاری کردن ام موبایل بو یاری کردنی اس نظم ده بیت و دتوانید پبجی کار پیپ کات بدل نیای و بلم لتوانایی که نظم ده نک توانایی که ممنون چون گم بایل ممنون دکانی هواوی درون سرو 200 دلار ام موبایل لخوارو 150 دلار شن نرخکی 119 دلار که وات یاری کردنی موبایل که لتوانایی که نظم ده بیت و تل اس موبایل که خویتی که اس نظم و کو دوینن یاری کردنی پبجی لببر اور بنر خکی د توانه بلم گنجاوا موبایل 119 دلار د توانه تیاری پبجی بکات گنجاوا خبر رون ماکی لکات یاری کردن د گنجاوا و درچی 20 مانه د توانه 20 به کار بین لکات یاری کردن دا که امج دي سانشتي کی گنجاوا ولا موت لبی بیت یاری کردنی موبایل ک ل توانه کی نظم دا و بو یاری ساده کانی روزانه او یاری انی ک ک زیاتر ایکات د توانه بلم زور گنجاوا بو یاری پبجی ل توانه کی نظم دا یاری دکات او یاری کردنی پبجی ک لسر رون ماکان خوتان است دی بینن ولبیر نک ان کپن جمهوری موبایل کل لبش دوای موبایل کی وات د بدس لري در را بغری بو او پن جمهور یا خود پنج تو بناست تو که ما شته کل موبایل اسنس مکان داشته کی اسایه ول زور موبایل دی کتا دی بینین بلان بغشت شونی پن جمهور کی لبش دوا گونجا و پیوس نه گاد سی خود زور را کی شته سره و یا خود زور بو خوارو بیت لکاتی گرتنی موبایل کدا با اسین د توانی پنج شایت من یا خود ام پنج یت بگینی بشونی پن جمهور ک و درباری بشی ناوکی به کارهنانی موبایل کا اندروید دی لسر جگیر کرا و هک همیشه روکاری تای به کمپانی هواوی لسر جگیر کرا بلام به به خدمت گزارکان گوگل ولا بر امر خدمت گزارکان گوگل دا د توانی یوټیوب وانسد به کار بنی کله چن ویدیو کی پیشو دا بس یوټیوب وانسد هم کر و د توانی بو داونلود کرنی اپلیکیشن کانت اپ ګالری فرمی هواوی دا بزینید لرگی اپ ګالری فرمی هواوی او اپلیکیشن کانت دا بزینید یا خود پیشنګا درکه کانی یو اپ کی پیرو اپ توید او انا د توانی اپلیکیشن کانت لیو دا بزینید ک امانشتن کی گونجاون و کی شت بو دروس ناکن و شت کی ګرین ک د به بس کوم لری دا کمپانی هواوی خدمت گزاری کی تازه جگیر کرد ولا اپ گالری فرمی هواوی دا بو کسانی که موبایل هواوی ان هيا استاد توان لرگی اپ گالری فرمی هواوی ولا رگی بالانس کانی کور تلیکوم آسیا سیل و هرواز زینوا خدمت گزاری او به کار بین کا کاش یا خودی یو سی پب جی پرف کنه ولا رگی بالانس موبایل کان یانه کجګی د خوشی به کمپانی هواوی کسانی که هواوی ان هبه توان لرگی هواوی و به بالانس موبایل کان یو سی پب جی بکرن کچی ته پیوس نا گبرونه بازار او برون بنر خی ګران تر وکرن یستا بنر خی بنارتی خو ل رگی بالانس موبایل کته ول مالکی خود ل رگی اپ ګالری فرمی هواوی بالانس یا خود یو سی پب جی زیات دکی و درباری کامیرا کانی موبایل ک دیار لبش دوا او سی کامیرا مان هه و هر وا فلاش ک لبش پیو شو کامیرا کی سیلفی مان هه ل جوری دلو پی ک کامیرا سره کی موبایل ک لبش دوا او 13 میگا پکسل تو انا کی گونجاوی د بیت برابر بنر خکی اوش دګرته بو نر خکی ک 13 میگا پکسل بو موبایل اسمه منو دکانی همیشه هواوی
هواوی 48 میگا پیکسل جګر دکات بلام موبایل نرخکی 119 دلاره و په برابر بن نرخکی 13 میگا پیکسل شکی ګونجاوه و او وینانی دی وینن لاین هواوی وای 6 پی و گیره او تعقیم کردو ته و کیمری دومی کیمری کی ګوشه فراوانه به موبایل کی لمجوره کیمری ګوشه فراوان به فراوانی 120 پلا متوانی وینې ګوشه فراوان بګری برای من ګونجاوه و کیمری ګوشه فراوانه کی 5 میگا پیکسل کنه توانم رخنه لمه بګرم بونی کیمری ګوشه فراوان لموبایل کلم نرخدا براستی جګی تیرامان او جګی باس کردنه ک موبایل کلم نرخدا ګوشه فراوانی هبی جګی د سخوشیه ول بیرنه ک کیمری سیمی کیمری کی یاریدی وینی پورتریتا بو اویا هستوری دیپس بو اویا ک توب ناسیته و پشتوی تو بشوی کی جوانترو ریکتر تلخ بکات ک امشته کی ګونجاوه و دربار کیمری سیلفی کی 8 میگا پیکسل ل جوری دلوپی ل نورون ماکی دا بشوی دلوپی هاتو تخواره و کیمری سیلفی کی شی دتوان بلم هر ل اسکی خو دا ل توانه کی ګونجاوه دا برابر بن خکی توانه کی ګونجاوه نالم باشترینه او ونی استاد بینن با هواوی وا 6 پی گیراوه دتوان بلم برابر بن خکی موبایل کانی هواوی همیشه نرخی کانی برابر بکامیر کی ګونجاوه او هواوی همیشه میجو نو سی و تو دربار کیمری موبایل کی چونګه وګ د بینن هواوی هم صالح د بیت پیشنګی کیمرا او په موبایل اس نز مکان به هم شی او کیمری کی ګونجاوه برابر بن خکی ولا بیر ما بیت او کسانی کی موبایل اس نز مکان د کرن ل نرخی کی ګونجاوه دا کمتر ایشان به یاری کردن او جوړشتانه د بیت زیاتر و پیوندیانه به تور کوم ولایتکان یانه به هی پیوندی به هی بکارنانی تور کوم ولایتکان او بدلنی او پیستیم باتری کی ګورو زبلح د بیت کمپانی هواوی باتری کی زبلح ل سر وای 6 پی یا خود وای 6 پی جګر کردوا ک 5000 میلی امپیر هل بر او ش کم یک استوری موبایل ک زیاتره ل موبایل کی اسای باتری موبایل ک 5000 میلی امپیر و د توانم بلم باتری کی زور زور ګونجا و دربارې برګای بونوی موبایل ک برګای کروی موبایل ک ل جوری مایکرو یو اس بی ا ناتوانه بخیرای برګای بیت و تنها بتوانی دوات موبایل ک برګای د بیت و اما جو موبایل ک لنرخی 119 دلار داشته کی نامونیه اما زور به کمپانی کان لم نرخدا ناتوان برګای کروی خراب نیرن به نرخی موبایل ک یو ک زیاتره دکوید ل کوتای دا او د مینیت و بلم رخنه کان دربارې موبایل ک دربارې کرینی موبایل ک برای من توانه کان موبایل ک به برابر بنرخی موبایل ک توانه کی ګونجاون و کی شت بو دروس ناکات خاصتا بو کسانک به یاری کرنی است نظم رازی بن بو کسانک تور کوم ولایته کان به کار بین روزانه و هر وه هپی وندکان خو یان پی انجام بده نکی کلم موبایل ګونجاو کان لنرخی کی ګونجاو د بلم بو کسانک ک بیا نی تیاری کان به توانه کی یاری از برزکان به توانه کی ممنون دیاری پی بکن ام موبایل تنها توانه کی است نظم بد وخت تی بد بخشید بو د به قبول او بک قرب تی توانه کی برستر دست کید د بین نرخی زیاتر موبایل کان بده د توانه موبایل کی اس ممنون دی هواوی بکریت یا خود موبایل کی از برزی هواوی بکریت کله توانن لتوانه از برزو ممنوند کان یاریب کان بدل نیایو بلان بو موبایل به برابر بن خکی 119 دلار به برابر به تایبت مندکان برای من ګونجاو او ابي او من قبول بیت کتابت مندکان شیان نرخکی تی بتواوی و اوی جګی تی رمانه 5000 میلی امپیر و هر وتوانه یاری کرنی پب جی و هر وارون ما کی ګونجاو قباری کی ګونجاو بورون ما کی کیمرې سیلفی و سه کیمرې دوا و بلند ګو یک لبشی خواره و د شی 20 بو یاری کردن هم امانه له موبایل کی 119 دلاری ده به برای من ګونجاو نامیشت که زور زور مهم کومله مولا موبایل ک منافسین یا خوشته کی لو جوره موبایل ک اس نزمه و به برابر بن رخکی برای من ګونجاو کی شت بو درست نه کډ بو کارانی کوتم یوا دارم ویدیو ک سودی هبت یوا دارم لم بستکان من تیبګن هر کس یک وستی ام موبایل هبو بیکرید یا سال بازار کان کوردستان دا بردسته بغشتي د توانن بن رخی 119 دلار موبایل ک و دست بخن یوا دارم ویدیو ک سودی کی پچو یو بیت لایک ویدیو ک لبیر مکا او اگر بنری ویدیو ک وتا کو یستا سبسکرایب چنل ک لبیر مکا او هر وازنګول ک شاله ک بو یا ګدار ویدیو کان دا اتوبید لبیر مکه موبایل ک بدیاریه و هر وا شوازی برنوی موبایل ک بجوره ک پوسټ کوم کول انستګرام دیتا او پوسټ انستګرام سره تا د بی اکاونټ انستګرام ک من فالو اپ کیت پاشان لو پوسټ ک لینک ک یم دانا وا سه هور خو ټاګ دکید دوه چن روز ک بلاو کرنوی ام ویډیو تی رو پشک بو براوی موبایل ک دکین و هل انستګرام براو ک را دګین رقم یو ور د گرین و هل انستګرام ش پیوندی به خو یو دکین موبایل ک پی ددین بو او وری بګریتو موبایل ک به کار بینیتو کو دیاریک ل لاین چنل یوټیوب ویروالا و هر وا کمپانی هواوی وا کی هوا دارم سودی بو کس یک هبیت که شایانی بیت هوا دارم ویدیو که سودی گیو چو کی هوا بیت دوباره لایک ویدیو کپ کا سبسکرایب چنل کپ کا و هر وا زنگوله که چالاک کا بو یا گداری ویدیو کانی داتوب.